هەر سەرکۆ دووبارە سڵاوتان لێ بێت سڵاو لە بینەرانی ئازیزمان بێت جارێکی تر گەڕاینەوە لاتان بێگومان لەم بەشەی پڕۆگرامیش دوو میوانی دیکەی خۆشەویست لەگەڵمانایە پێم خۆشە خۆتان میوانەکان لە نزیکەوە بزانن کێم بانگێشت کردووە بۆ ئەم بەشەی پڕۆگرام و هەندێک گفتوگۆشیان لەگەڵا ئەکەین بەجێی خۆشحاڵیەوە خاتوو ئاسۆزم لەگەڵا بێت خاتوو ئاسۆزی پەیکەرساز هەمووان ئەیناسین خاتوون گیان سڵاوت لێبێت بەیانیت باش بێت بەخێر هاتی بێگومان ئاسۆز گیان جگە لەوەی کە هاوڕێیەکی نزیکی خۆمە بەڵام لە کاری هونەری و کارەکەی خۆیان ماشەڵڵا پڕاوپڕ کاری زۆر زۆر تایبەت و جوانیە هەمیشە سەرکەوتوبی ئاسۆز گیان بە هەر سەرەتا لەوە دەست پێ بکەم کەشی باخی گشتی چۆنە بەلاتەوە کە کاتێک دابنێی بۆ ئەوەی دەروونت ئارام بکەیتەوە پشوویەکی تیا وەرگری؟ سڵاو لە ئێوە و لە بینەرانیش بەیانی هەموو لایەک باش بێ دەستپێکی ئەتوانم بڵێم من با لەوە دەست پێ بکەم زۆر دڵخۆش بووم کە کاتێک هاتمە ناو باخی گشتیەوە جیاواز لەوەی کە باخی گشتی مێژوویەکی زۆر جیاوازی هەیە بۆ هەمووان بە تایبەت هەر تاکێکی شاری سلێمانی بەڵام بۆ من دوو هێندە جیاوازە لەبەرئەوەی باپیری من دووهەمین فەرمانبەری بەرێوبەرایەتی شارەوانی بووە و دووهەمین باخەوانی ئەم باخە جوانە بووە کە ناوی لە مێژوودا تۆمار کراوە و شانازی پێوە ئەکەم. بێگومان بێگومان لای ئێمەش شانازیە و ان شاء اللە جێگەی بەهەشت بێت و ڕۆحی شاد بێت. ئاسۆس گیان با لە کارەکەی خۆتەوە دەست پێ بکەم، بێگومان تۆ ماوەیەکی زۆرە سەرقاڵی کارەکەی خۆتی وەکو پەیکەرسازێک، کارکردن لە نێو سروشتا تا چەندە جیاوازی هەیە بەوەی کە تۆ لە نێو ماڵەکەی خۆتا ڕەنگە زۆر ئیلهامی کارکردنت بۆ نەیە، ئەم جیاوازیە چۆن ئەبینی؟ ئەگەر ئێمە بەراوردی ناو دنیای ناو و دەرەوە بکەین زۆر جیاوازە لە کاتێکا لە هەموو دنیادا وایە کاتێک کارێکی هونەری پەیکەرسازی یاخود هەر پڕۆژەیەکی تری هونەری لە نێو فەزای دەرەوەدا دەبینی زۆر ئارام بەخشترە زۆر چێژی زیاترە بۆ بینەر و تەنانەت بۆ خودی هونەرمەندەکەش لەبەرئەوەی لە فەزای زۆر جیاوازە ئێوە کارەکە ئەکەی لە سروشتا بێت هێندەی تر کارەکە جوانی خۆی بەرجەستە ئەکا جوانتر خۆی نمایش ئەکا بەڵام لە کاتێکا لە هۆڵێکا یاخود لە نێو شوێنێکدا دائەنرێ وەکو decoration ێک بەکارێت ئەمەش جەمالێتی تایبەتمەندیی خۆی هەیە بەڵام بەڕاستی لە نێو سروشتا جیاوازیەکی زۆر زۆری هەیە و لە هەمان کاتیشا کاتێک کە مەتریاڵی بڕۆنز یاخود بەرد بەکارێنین دووبارە ئەو کارە ئەبێتەوە بەشێک لە سروشت دووبارە خۆی ئەو مەتریاڵە ڕەق و سەختە ئەو خۆی ئەگونجێنێ لەگەڵ کەش و هەوایە بارانە یاخود ڕەنگەکەی تەنانەت ڕەنگ ئەگۆڕێت کە ئەمە بەپێی زەمەنی تەمەنی کارکەرەکە کە کردوێتی زۆر جیاواز خۆی نمایشەکا کاتێک کارێکی هونەری پەیکەرسازی بڕۆنزە بینی ڕەنگێکی زەرد یاخود سەوزێکی مەعدەنی هەبووە بەڵام لەگەڵ گەورەبوونی تەمەنیا ئەم ڕەنگە وردە وردە ئەگۆڕێ بەو کەش و هەوایە. بێگومان. جا پەیوەستی کەمەوە بە پرسیارێکی دیکەوە، بێگومان خۆشحاڵین بەوەی کە هەمیشە شاری ئەدەب و ڕۆشنبیری چالاکی زۆر زۆر جیاوازی تیا بەڕێوە ئەچێت. بێگومان ئەوەی جێگەی خۆشحاڵییە بۆ جارێکی تر بۆ دووەم ساڵ دیدارێکی زۆر تایبەت بۆ مێژووی شاری سلێمانی لە ڕێگەی چالاکییە کلتوری هونەرییەکانەوە زیاتر ئەخرێتە ڕوو. ئاسۆس گیان تا چەندە ئامادەی ئەو دیدارە بێت کە وانیازن سبەینێ کە ڕۆژی شەممەیە دیدارێکی زۆر زۆر جوان تایبەت بە مێژووی شاری سلێمانی لێرە بە شێوازێکی زۆر زۆر باش بەڕێوە بچێت. زۆر دڵخۆشیە بۆ شاری سلێمانی، شانازیە بۆ تەواوی ڕۆشنبیران و هونەرمەندانی شارەکە کە نازناوی پایتەختی ڕۆشنبیری بێ ئەبێ ئەم گەورە دیدارانەی تێدا نمایش بکرێ و لە هەمووی گرنگتر ئەوەیە کە کۆمەڵێک بابەتی تێدا ئەخرێتە بەرباس و ئەهوروژێنرێ بەڕاستی کە ئەشێت ئەگەر پەراوێزیش خرابێ بەڵام دووبارە بە بیر ئەو گەورانەی بێنینەوە یاخود ئەوانی کە لە ناو دەسەڵات و سیاسەتدان بزانن کە چی ئەگوزەرێ لە نێو شارەکەدا کە دووبارە پێیان بڵێینەوە هونەر و ڕۆشنبیری ئەمانگەیەنێ بە چ ترۆپکێک لە هەموو دنیادا بەڵێ بەڵێ بە دڵنیایەوە. ئاسۆس گیان ئەنجا با کەشێکی خۆشیش بۆ بینەران دروست کەین هەمووان حەزمان لە گەشت و سەیرانە و چونە دەرەوەکانمان زیاتر و زیاتر بکەین لەگەڵ خاو خێزان و دۆست و ئازیزانمان تۆ حەزەکەی لەگەڵ خێزانەکەتا بچی بۆ گەشت و سەیران یان هەر خۆت بە زگورتی ها لای خۆمان ئەوە ناسراوە کە ئەوەش چێژێکی تایبەتی هەیە کامیان؟ چێژی زیاترە بڵێ هەردووکیان. بەڕاستی تەرزە یانی نەبێتە موجامەلە بەڵام من بۆ خۆم سروشتی ژیانمم وا پێکهێناوە کە لە هیچ بوارێکیانی دانەبڕاوم هاوڕێ و دۆستە ئەزیزەکانم چێژ و تایبەتمەندێتی خۆی هەیە و بەڕاستیش لەگەڵ ئەوانە شتێکی ترە یانی تایبەتمەندێتێکی تری هەیە بەڵام کاتێک لەگەڵ خێزانە چیتە دەرەوە دووبارە جیاوازی خۆی هەیە وە کاتێک لەگەڵ بۆ نمونە خانەوادەی هەردوو لایە کە گەورەتر ئەبێ کۆڕ و مەجلیسەکە جیاوازتر ئەبێ بیر و ڕای زۆر جیاوازی تیا ئەگۆڕێتەوە بۆ نمونە من دایکم کۆمەڵە بەسەرهاتە گێڕێتەوە لەولاوە خەسوم لەولاوە کەس و کار یعنی کۆمەڵە شت هەیە ئەوروژێنرێ بەڵام هی برادەرانە ئەگەر نەترسین لێرەوە بەڕاستی زۆر جیاوازە زۆر زۆر بێگومان وایە ان شاء اللە گەشتێکی خۆشیش بێکەوە ئەنجام ان شاء اللە ئاسۆس گیان بێگومان پەیوەندیە کۆمەڵاتیەکانیش لە گەشت و سەیرانەکانە کەشێکی زۆر زۆر جیاواز دروست دەکات بۆ نێو باخی گشتی تا چەندێک گرنگە خێزانەکان بێکەوە کۆ ببنەوە هەم لە ڕێگەی ئەو خواردنانەی کە شاری سلێمانی پێی ناسراوە هەم لە ڕێگەی گێڕانەوەی بەسەرهاتە خۆشەکانیش کە خانەوادەکان زیاتر گرنگی پێن ئەمانەش تا چەندێک گرنگە؟ یەک شتێکمان لەبیر نەچێ باخی گشتی ئێستا ئەوەندە تایبەتمەندێتی هەیە کە بەڕاستی هەر یەکێکمان بین ئەگەر بۆ نمونە تەمەنی هەندێک لە دارەکان هەیە کە نەمانزانیوە یان نازانین چۆن و بە چی گەشتووە بە ئێستا ئەم detail ە وردە لەسەر تەمەنی دارەکە نووسراوە کە بەڕاستی زۆر جێی دڵخۆشییە مەعلوماتێکی زۆر باش ئەدرێ بە بۆ نمونە گشتیی هەموو لایەکیان بەڵام لە کاتێکا کە هەر خێزانێک یەتە ناوەوە کە بۆ نمونە بابەتە کوردەواری و چێشت و خوانەکەی خۆی هێنێت و کەشێکی جیاواز بۆ خۆی دروستەکە زۆر جیاوازترە بێت و لەنێو ئەو ژینگە پاکەیە بەڕاستی تایبەتمەندێتی خۆی هەیە. زۆر زۆر سپاس ئاسۆس گیان خۆشحاڵ بووم بە هاتنت بەخێر هاتی. زۆر سپاس بۆ تۆ دڵخۆش بووم. جا ئیستا میوانێکی دیکەی خۆشەویست لەگەڵمانایە ئەوانیش زۆر بەڕێز مامۆستا نەجات کە بەڕێزیان هەم نووسەرن هەم شاعیرن ڕۆژنامەنووسن کۆمەڵێک بواری جیاجیایان گرتۆتە ئەستۆ یاخوا هەمیشە سەرکەوتوو بن مامۆستا گیان با هەر لەوە دەست پێ بکەم شعر و ئەدەبیات تا چەندە کاریگەریەکی زۆر زۆر جوانی دروست کردووە لە نێو باخی گشتی شاری سلێمانی کە ئەبینین کەڵە شاعیرەکان و هونەرمەندەکان بەجێی خۆشحاڵی و پەیکەرەکانیان لێرە ئەبینرێت ئێمەش ئەتوانین دووبارە شانازی بکەین بە بوونی ئەوان لە ڕێگەی پەیکەرەکانەوە. بێگومان ئەم پەیکەرانەی شاعیران لە ناو باخی گشتی شاری جوانتر گرتووە نەک هەر ئەم باغی گشتی بەڵکم شاری سلێمانی جوانتر کردووە لەبەر ئەوەی بەڕاستی هەر کەسێ دێت بۆ ناو باخی گشتی مێژووی ئەدەبیاتی کوردی فێرەبێت لە هەمان کاتیشدا مێژووی سینەمای کوردی چونکە ڕسمی پەیکەر پەیکەری ئەڵمان گۆنەس شتیایە مەسەلەن بۆ نموونە پەیکەر مێژوونووسەکانی تیایە ئەنی ئەدەبیات بە شێوەیەکی گشتی لە ناو شاری سلێمانی ئەم ڕەنگدانەوەیەکی زۆر زۆر باش هەیە باخی گشتی بۆتە ڕەمزی شاری سلێمانی هەر کەسێ دێت بەڕاستی بە تایبەتی ڕێبوارانی شاری سلێمانیەوەی کە دێن بۆ لای شاری سلێمانی دێن بۆ ناو باخی گشتیەوە سەیرەکەن لێرەوە بەڕاستی بۆیان دەرکەوێت کە سلێمانی شاری ئەدەب و شاری ڕۆشنبیریە لە هەمان کاتیشدا سرو ئەم سروشتە جوانەی باخی گشتی هەر شاعیرێک کە دێ بۆ ناو باخی گشتی پێم وایە ئیلهامی شیعری جوانی بۆ دێت لە هەمان کاتیشدا ئەتوانی بڵێ بەرهەمی تازەی خۆی ئەگەر سەیری شاعیرە کۆنەکان بکەین زۆربەی هەرە زۆری بە تایبەت شاعیرانی شاری سلێمانی لەسەر باخی گشتی شعریان هەیە تەنانەت ڕەنگدانەوەی لە هونەری کوردیشا زۆرێک لە گۆرانیبێژەکان لەسەر باخی گشتی کروتیان بە گۆرانی و مۆسیقایەکی زۆر جوانیان بۆ داناوە لە هەمان کاتیشدا سروشتی ڕۆژانە من لێرە ئەیبینم کە سروشتی مۆزیژەنەکانی ئێرە وانی کە پێڵێن مۆسیقیژانی سەر شەقام سروشتێکی جوانتریان داوە بە باخی گشتی خەڵک زۆرتر گوێی لێگری ئاوازی گۆرانی و مۆسیقای کوردی تێکەڵ بەو سروشتە جوانە بیت هەستێکی زۆر زۆر جوان وەرەگرێ بەڕاستی لە لە ناخەوە هەست بە ئارامیەکەی ئەوەی کە من پێم وایە لەناو ژاوەژاوی بازاڕ و ئەم شاوەژاوی شارە دێتە ناو باخی گشتی ئارامییەکی یەکجگار زۆر لە ڕووی دەروونییەوە وەرەگرێت و لە هەمان کەشدا پشوویەکی زۆر خۆشە بۆ هاوڵاتیان. کەواتە باسی پشووت کرد با کۆتا پرسیاریش لە مامۆستا نەجات بکەم کەمێک تر ڕەنگە بارانیش ببارێ زۆر کات ئەکەوینە ئەوەی کە سەردانی گەشت و سەیرانەکان ئەکەین بەڵام کەشەکەی لێی دوودڵین ئایا باران ئەبارێ وانییە ڕووبەڕووی ئەوە بوویتەتەوە کە زۆر کات سەردانی شوێنێکی گەشتیاریت کردووە ڕەنگە ئەو ڕۆژە باران باری بێت تۆش خۆت حازر کردووە جلی کوردیت لەبەر کردووە ئەمە چۆنە؟ بێگومان خۆی لە بەهارە دایم باران هەیە بارانیشی زۆرتر لە باران لە بەهاران پارێت ئینجا سەیران و گەشتیش بەڕاستی بە. جاری وایە بە بارانی شەو خۆشە زیاتر تەڕ بێت و ئیتر جەوێکی خۆشتر دروستەکە لە هەمان کاتیشدا بە تایبەت ئەوانەی کە ئێستا خێمەی بچوک بچوکە بن ئەتوان خۆیان پەنادەن تا پەلە بارانەکە تێپەڕیت و دوایی دەتوانی بێن و سروشتی جوان جوانی کوردستان و چێژ و خۆشەویستی خۆیان هەم بۆ خزم و کەس و هاوڕێکانی دەربڕن لە هەمان کاتیشدا کەشێکی خۆش بەسەر بەرن لە بەهاران. دەستەکانت خۆش بێت مامۆستا گیان زۆر زۆر خۆشحاڵ بووم بە هاتنت ماندوو نەبیت. دڵخۆش بووم بە هاتنی ئێوەی ئازیز نمونەتان زۆر بێت سپاس بۆ تۆ بەخێر بێیت سپاس بۆ ئێوەی خۆشەویستیش کە بینەرمان بوون لەم بەشەی پرۆگرام بەڵام شاشە جوانەکەی کورسات بەجێ مێڵن لەبەرەوەی پرۆگرام درێژەی هەیە و هونەرمەندە ئازیزەکان یەخوا بەخێر بن سەر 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 و سەر چاو هەندێک بەرهەمی جوانمان پێشکەش ئەکەن ئێوەش بتوانن سوود وەرگرن لە باخی گشتی شاری سلێمانی یاخود جێگاکانی دیکەش وەرن سەردان بکەن و کەشێکی ئارام و دڵگیر و دڵخۆش بەسەر بەرن لەم جێگەیە.